سەرقاڵی کۆکردنەوەی گیایە بەهاریەکانن. ئەوان بۆ کۆکردنەوەی زیاترە ڕوویان لە دەشت و دەرەکان کردووە. لە ڕابردووە ڕاستی بواری پزیشکی، بواری شارستانی بەم شێوەیە پێشکەوتوو نەبووە، خەڵک بواری خەڵک زیاتر سوودی لە شتە سروشتیەکان بینیوە، خەڵک زیاتر سوودی لە گیا و گژە و ئەو شتانەی کەوا لە سروشتا ڕواون، خەڵک زیاتر پەنای بۆ ئەو شتانە بردووە. ئێمەش بۆ زیندووکردنەوەی ئەو نەریتە و بۆ ئەوەی کەوا ئێمەش سوودێکی لێ ببینین هاتووین، هەم بەهارێکی خۆشە الحمدللە، بارانێکی خۆش باریوە، سروشتێکی جوانمان هەیە. هاتووینە بۆ ئەم دەشت و دەرە الحمدللە بارانێکی خۆش باریوە و گیا و گژەی دەشت و دەر زیادی کردووە و الحمدللە شتێکی باشە و ئەم گیا و گژەیش لە دەشت و دەرە. ئیمڕۆ ئێمە هاتووینە بۆ سوودی جانترا، جانترای گیایەکی بەهارەیە، ئێمەش وەکو نەریتێکی باوباپیر کە ئەزانین سوودی لێ بینراوە، ئێمەش هاتووین بەشکم سوودی لێ ببینین. ئێمە هەموو ساڵێ هاتووین بۆ ئەم جا کۆکردنەوەی جاترا، خۆم وەکو شەخسی خۆم سوودی زۆرم لێ بینیوە، ئیستا هاتووین بۆ سنووری سەنگاو، هەموو ساڵێک دێم دووبارەی ئەکەمەوە، سوپاس بۆ خوای گەورە ئەمساڵیش بارانی زۆر باریوە و خوای گەورە ڕەحمەتێکی خۆشی بۆمان بارانووە. ئەنجا بەس داواکارم لە هاوڵاتیان و خەڵکی خۆشەویست کە دێن بۆ ئەم دەشتە ئاگایان لە مار و مێرو و شتە زیان بەخشەکان بێت. سنووری ناحیەی سەنگاو دەوڵەمەندە بە جاترە، ساڵانەش لەگەڵ هاتنی وەرزی بەهاردا بە شێوەیەکی خۆرسکانە لەم ناوچەیە پێدەگات. گیایەکی زۆر بەسوودە بەتایبەتی بۆ سنگ، پاککردنەوەی سینگ، بۆ بەڵغەم، بۆ مێشک، بۆ هادێکردنەوەی مێشک، بۆ دابەزینی ورگ، بۆ توانەوەی چەوری، بۆ بەکتریا، بۆ بەکتریای H pylori، بۆ مەعیدە، بۆ دوانزەگرێ زۆر زۆر بەسوودە. ئەو کەسانەی کە ئەیانەوێت چەوری ورگیان بتاوێتەوە هەموو ژەمێک کەوچکە چای بکەنە ناو پەرداخی ئاو گەرمەوە و پێنج دەقە دوایەوە بیخۆن. لە دێر زەمانەوە تا ئەمڕۆ، جاترە بە شێوەیەکی بەرچاو لە هەندێ ناوچەی کوردستان دێتە بەرهەم. باران بارینی ئەمساڵ وای کردووە، جیاواز لە ساڵانی پێشوو، جاترە بە شێوەیەکی زیاتر بەرهەم بێت. عومەر غەریب، کوردسات نیوز، ناحیەی سەنگاو.